بۆ یەکەم جار لە ئەڵەبجا پرۆژەی گاوداری و شێردۆشی لە سنووری پارێزگاکە کرایەوە. پرۆژەکە بە شێوازێکی نوێ و سەردەمیانە ئەنجام دراوە. لە گاوداریەکەدا زیاتر لە 200 مانگای شیردار بەخێو دەکرێن و ڕۆژانەش 2 تەن شیر بەرەم دەهێنرێت. ئێمە شیرەکەمان بەفرێشی ئەیخینە ئەیبین بۆ مەعمەلی جوانڕۆ لە سلێمانی. لەوێ ئەویش مەعمەلە ئەیخاتە بازاری سلێمانیەوە. پێداویستی ئەگەر بەرهەمی دەرەوە بێڵێت ئەبێت چەند قات ئەبێت زیادی کەین، بەڵام بەرهەمی دەرۆکارێکی کردووە خوابکە ئێمەش نێ نەخوارەوە. پرۆژەی گاوداریەکە لەلایەن تیمێکی پێشکەوتوی ئێرانی سەرپەرشتی دەکرێت و لە ڕووی تەندروستیشەوە چاودێری دەکرێت. لاگەری توژبوونی نەخۆشی هەر مانگایەک لە گاوداریەکە جیا دەکرێتەوە و شیرەکەشی تێکەڵ یاوانی دیکە ناکرێت. ئێمە 3 مانگجارێ فەحسی هەموو مانگاکانەکەین، هەرواتە دایرەی بەیتەریەی هەڵەبجە ئەوانە ئەکەین مانگایە کە نەخۆش بێ نازانم دیتانیانە سیستمێکی شیردۆشیمان لەو لاو هەیە بۆ ئەوانە قەت قاتی شیرەکانی تر نابن و ئەوانە بۆ مەرجهایەکن بۆ تەندروستی، چون شیری ئەمەواردی کۆمەلگا بێ و ئەمە هەم پرۆفشنالەتی هەم لە بواری وجدانیەکەی کاملن لەگرا بەحسی بێداشتیەکەی 100% ئیجرا کرد. کەرتی تایبەت پێویستی بە مۆڵەتە مۆڵەتی ئەدەینێ، پێویستی بە کارەبایە کارەبایە دەینێ، پێویستی بە پارێستی ئەمنیەتی ئەمنیەتی ئەدەینێ، پێویستی بەوەیە دایرەی بەیتەری لای ئێمە ینی پارێزگاکەمان و دیاری کشت و کاڵ و دیاری کارەبا و کاری بکە هاوکاری جددی کون و من لێرەوە سوپاسی سەرجەم ئەو دام و دەستگانەکەم و بەواژبی خۆشمانە زین هاوکاری ئەم پرۆژانە بکەین بۆ ئەوەی ئێرە بازارێکی باش بێت بۆچی بۆ بژاننەوەی دەستی کار بۆ بژاننەوەی هەلی کار بۆ ئەوەی قوتیێ زیاتر بێتە لاو جیرفانی تاکی پارێزگاکەمان. پرۆژەی گاوداری ئەڵەبجا لەسەر ڕووبەری 3 دوانەمزەوی ئەنجام دراوە و 20 کەس کاری تێدا دەکەن. بۆ پێشکەوتنی زیاتری پرۆژەکەش داوا دەکەن حکوومەت و لایانی پەیوەندیدار هاوکاری زیاتریان بکات. هاوکات پرۆژەکە لە گشت بوارەکاندا چاودێری دەکرێت و کردنەوەی پرۆژە جیاوازەکانش لە کەرتی تایبەت لە سنووری پارێزگاکە شارەکە بوژانەوەی ئابووری و پێداویستی دانیشتوانەکەی دابین دەکات. سامان فەتاح کەناڵی ئاسمانی پەیام. هەڵەبجە.